ئەمە تەبعەن ئەمە زۆر ژن هەیە ئەم کێشەی هەیە باسی هەمان شتەکات یعنی من هەر لەم ماوەیە باوەڕکە چەندین کێشەی هەر لەمەی بەڕێزت هاتۆتە لام بەڵام یەک شت زۆر زۆر گرنگە بۆ هەموو ژنێک بۆ هەموو خاتوونێک کە بیزانێ تۆ خۆت و ماڵی خۆت خۆت و ئەو شتانەی کە هەتە خۆت و هاوسەر و مناڵەکانی خۆت ئەمە زۆر گرنگە ئەمە بگری ئەمە ئاگات لێی بێ ئەمە پارێزگاری لێ بکەی یعنی ماڵی فڵانە کەس شتە گۆڕن تاقمە گۆڕن هەرچیەکە گۆڕن ئەوە بۆ خۆیان و پیرۆزی خۆیان بێ بەڵام مەیەڵە کاریگەری لەسەر تۆ دروست کا قەت مەیەڵە مناڵەکانیشت بە شێوازێ پەروەردە بن کە چاویان لە شتی خەڵک بێ مەیەڵە ئەوە تۆی کە ئەتوانیت ئەم ئەم هاوسەنگیە ڕابگری ئەوە تۆی کە ئەتوانیت مناڵەکانە بە شێوازێکی وا پەروەردە بکەی نا ئێمە زۆر زۆر بەخوا مامۆستا زۆر سوپاسگوزارین. کات مناڵەکانیان مناڵەکانم هانێن ئەڵێ باشە بۆچی یانی ئەوان هەر مانگە و مۆبایلێکیان بێ هەر دوو مانگ جارێ سێ مانگ جارێ تێناپەڕێ ئایپات و مۆبایل ئەگۆڕن شتیان پێ ئێ مناڵەکان یەنەوە ماڵەوە بە قورعان بیانوم پێگرن وام لێ هاتووە سەردانی خزم و کەسوکار ناکەم ئەڵێم تۆبە هیچ جارێکە سەردانیان ناکەم چونکە بەخۆیان ڕاناوەستێ کە گلەیی ئەکەن و تانە و تەشەرم لێیەن مناڵەکانیشیان فێر بووە گاڵتە بە مناڵەکانم مناڵەکانیشت ئەکەن. هانێن جا لەبەرئەوە زین چی تۆ ئەبێت خۆت دڵسۆزی خۆت بزانی کێ دڵسۆزی تۆیە کێیە کە ئەم قسانە ئەکا ئەوانی کە ئەو قسانە ئەکەن تۆ بێ سنوریان بۆ دابنێی چونکە بە مامۆستا جدی گیان زۆر لەسەر کات خۆشت خوشک و کەوتوە براکەی خۆمە زۆر ئەزانم کات دش و هێوەرەکانی خۆمن. ماڵی خوشک و برای خۆتە باشە لەسەر سەرم لەسەر چاوم من سیلی ڕەحمە پارێزم و هاتوچۆیان ئەکەم بەڵام لە شتێکا کە بزانی مەترسی دروست ئەکا بۆ سەر خێزانی خۆت ئەبێ پێیان بڵێی بۆستن ئەبێ پێیان بڵێی من ئەمە قبوڵ ناکەم تۆ ئەبێ خۆت ئەوەنە کەسایەتیت بەهێز بێ نەیەڵی بە هیچ شێوەیەک هەرچێک یانی هەرچێک ڕوئەیا لە دەوروبەرا ڕاستە ئەمانە لە دەوروبەرا ڕویا بەڵام تۆ بۆ خۆت و بۆ کەسایەتی خۆت و بۆ ماڵی خۆت خۆت ساحێبی کەسایەتی خۆتە بێ بی چاوت لەسەر شتی خەڵکی بێ قەت مورتاح نابی تۆ لەخوا بەزیابێ خۆت دەڵێی من قەناعەتم هەیە لەگەڵ بە مێردەکەم بەو شتانەی کە هەمە هیچ ئەمە شتێکی مامۆستا زۆر گیان زۆر باشە من قەناعەتم بەڵام هەیە بەڵام نابی بیەڵی تەئسیری تێ بکەن. مامۆستا قەناعەتم هەیە بەس زۆر کات ئەوەندە یانی لەسەری ئەڕۆن ئەوەندە یانی ئەخر خوشکەکەی ئەزانی خۆمە چۆنە هێوەرەکەی خۆمە براژنەکەی خۆمە ئەونە تۆ لەسەری ڕێگەیان ئەڕوا بەی زیاتر یانی لەسەری ئەڕۆن. مێشکی من تێکەیا کە ئەڕۆمە ماڵەوە شەڕێک دروست ئەکەم یانی کە ڕۆشتومە چەند جار ڕۆشتومەتەوە لە ماڵی باوکم یاخود لە ماڵی برای مێردەکەم ڕۆشتومەتە ماڵەوە شەڕم دروست کردوە بە هەفتەک ئێمە قسەمان نەبووە لەگەڵ یەکا یانی ناخۆشە یانی منیش حەزم ئەکرد یانی بەڕاستی بڵێم منیش حەزەکەم وەکو ئافرەتی خەڵکی بم منیش حەزەکەم هەموو مانگێ جل و شتە جل بگۆڕم هەموو دوو سێ مانگ جارێ ئەساسی ماڵەکەم بگۆڕم بەس خوای گەورە هەر ئەوەنەی بە ئێمە یاوە بەس تەواو هەر یانی خۆشت زۆر وەڵامی بێ خۆت زۆر بە زۆر جوانیتەوە بێتاقەتم خوای ئەکەن. گەورە ئەمەنەی پێ بەخشیویت قەناعەت زۆر زۆر موهیمە مامۆستا ها گیان لە زۆر زۆر عەرەبیا ئەڵێ توڕەم ئەکەن. القناعە کنز ئەڵێ قەناعەت کەنزێکە قەناعەت کەنزێکی زۆر زۆر گەورەیە کە ئینسان هەیبێ باوەڕت هەبێ یانی ئینسان چاوی لە شت بێت چاو تێر نابێت یانی تۆ بەس قەناعەت نەبێ قەناعەت لابە نەفسی ئینسان بە هیچ شتێ تێر نابێ یانی ئەمڕۆ تاقمێکە گۆڕێ دوای دوای مانێک تاقەتی ئەو تاقمەی نابێ ئەبێ شتێکی تر بگۆڕێ سەیارەکەی ئەگۆڕێ بێ بەردەوام بیگۆڕێ یانی چاو تێر نابێ لەم شتانە بەخوای نەفسی ئینسان مامۆستا تێر نابێ. یانی زۆر کات گاڵتەم پێ پێئەکەن پێم ئەڵێن ئەوە چیە تۆ لە سەردەمی بەردا با ئەژی هەر بڵێن یانی با زۆر هەر خەفەت بڵێن ئەخۆم بەو سەیری کە تۆ قسانە. تۆ خۆت ئەبێ ئەبێ خۆت حاکمی ماڵی خۆت بی خۆت حاکمی نەفسی خۆت بی خۆت تەحەکوم بە خۆتەوە بکەی مەیەڵە خەڵکی تەحەکوم بە تۆوە بکەن ئەمە زۆر زۆر گرنگە یەعنی تخوا ژنان و کچان و خاتونەکان هەمووتان مەیەڵە هیچ کەسێ تەحەکوم بە تۆو بە ماڵی تۆوە بکا ئەمە زۆر زۆر گرنگە ئەو شتەی کە خۆت قەناعەتت پێیەتی ئەو شتەی کە خۆت ڕازیت پێی تەواو مەیەڵە چونکە هەر بە جدی بەس ئەوەنە مەجالی دەوروبەرەکەت بەی دەوروبەر وازت لێ ناهێنن یانی ئەمە کێشەی نەک تۆش کێشەی زۆرێک لە خاتوونەکانە ماڵی براکە فڵانە شتیان هەیە ماڵی خوشکەکە فڵانە شتیان هەیە ئەوان ئەڕۆن بۆ سەیران ئەچن بۆ گەڕان فڵانە جلیان هەیە فڵانە ئاڵتونیان هەیە من نیمە ئەمە مەڵێ من نیمە تەواو بڵێ بڵێ ئەوان پیرۆزیان بێ بەڵام منی قەناعەتم بەوەی خۆم هەیە ئاسوودەم بەوەی خۆم ئەسڵەن تۆ نە ئاسوودەییان بۆ دەربخە ئەوان ئەوان چاویان لە تۆ بێ لە مامۆستا ئاسوودەیی تۆ یانی بێ. زۆر کات یانی مناڵەکانم یەنەوە دەسەکەن بە شەڕ دەسەکەن بە گریان یانی منیش بێتاقەتم ئەسڵەن زۆر جار یانی بەخوا خۆم کەسێکی ئەوەندە توڕە نیم بەڵام یانی زۆر کات وام لێکەن لێشیان ئەیەم یانی وایان لێ کردوم بۆچی یانی کوڕە بەداخەوە خاڵەکەم ئەوەی هەیە بۆچی کچە خاڵەکەم و فڵانە بەداخەوە شتی ئەم هەیە. دەوروبەرە کە وەکو خۆی هەیەتی واز لە کەسەکانی تریش ناهێنێت ئەمە بەداخەوە یانی تۆ کە خۆت هەتە بۆ واز لە کە ماڵێکی تر ناهێنی بۆ واز لە کەسێکی تر ناهێنی بۆ هەستی کچێک بریندارەکەی بۆی کە بڵێی تۆ نیتە من هەمە بۆ یانی ئەمە کاتێک کە کەسێک شتێکی هەیە و خوای گەورە ڕزقێکی پێ بەخشیوە ئەمە فەزڵی خوای گەورەیە بەڵام بیکا بە منەت بەسەر دەوروبەرەکەیەوە دڵنیابە ئەو ڕزقە بەردەوام نابێت یانی تۆ گەر بزانی کە شتێکت هەیە بەڵام بیکەی بە منەت بەسەر دەوروبەرەکەتا وای لێ بکەی من هەمە و تۆ نیتە نا ئەمە فەزڵی خوای گەورەیە تۆ هەتە گینا تۆ ئەوە نیت کە شتت هەبێ.